ترامپ زیلینسکی دەکاتە قوربانی لە نووسینی سۆزان حەمەتاتە. شەڕی نێوان رووسیا و ئۆکرانیا لە 3 ساڵەی نزیک دەبێتەوە. هێشتا هیچ لایەک نەبوونەتە دۆڕاوی ڕاستەقینەی شەڕەکە. لەگەڵەوەی رووسیا بەشێکی زۆری خاچی ئۆکرانیای داگیر کردووە، بەڵام لە هەموو ڕووەکانیشەوە زیانی زۆری بەرکەوتووە. هەرچی ئۆکرانیاشە بەرگری قورس دەکات و ماندوو بووە، بەڵام ئامادەی خۆبەدەستەوەدان و ڕاگەیاندنی دۆڕان نییە. هێشتایش چیرۆکەکانی شەڕەکەیان بەردەوامە. دۆناڵد ترامپ سەرۆکی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا بەڵێنی کۆتایی هێنان بەو شەڕی داوە، بەڵام لە دیدێکی بەرژەوەندی خوازانەوە بۆ هەردوو لایەن رووسیا و ئۆکرانیا، بە تایبەت بۆ ئۆکرانیا دەڕوانێت ڕوون و ڕاشکا و چاوی بڕیوەتەکانزا دەگمەن و بەهادارەکانی ئۆکرانیا و کردوێتە بمەرجی پاڵپشتیکردنی ئەو وڵاتە. بەپێی راپۆرتە زانیاری بەخشەکان، بە نزیکەی لە سا 5 سەرچاوە کانزایەکانی جیهان لە ناوخاکی ئۆکرانیادایە. ئەو وڵاتە کە بە نەوت و کانزاکانی وەک تیتانیۆم، یۆرانیۆم، ئاسن، مەگنیزیۆم و لیتیۆم و هەندێک کانزای دەگمەنی دیکە دەوڵەمەندە، ئەو بایەخەی وزەی ژوای کردووە دۆناڵد ترامپ زیاتر چای تێببڕێت و وی کاتەمەرجی پشتیوانی کردنی. بە پێچەوانەیشەوە ئەگەری هەیە ئوکراینیا بۆ داگیرکاری زیاتری رووسیا جێبهێڵێت. بە پێچەوانەیشەوە ئەگەری هەیە ئوکراینیا بۆ داگیرکاری زیاتری رووسیا جێبهێڵێت، لێدوانەکانی ترامپ زیاتر دژی ئۆکرانیا و سەرۆکەکەی تونتر بوون، ئەویش دوای ئەوەی زێلێنسکی لێدوانی ئەوەیدا کە ترامپ کەوتۆتە ژێر کاریگەری زانیاریە هەڵەکانی رووسیاوە. هەروەها ڕازی نەبووە لەسەر داوای پێشنیازکراوی ئەمریکا سەبارەت بە پێدانی کانزا بە نرخەکانی. لەگەڵ ئەوەیشدا بەشداری پێنەکردنی نوێنەرانی ئۆکرانیا لە کۆبوونەوەکانی نێوان ئەمریکا و رووسیا لە سەعودیا هێندەی بارگرژیەکانی لە نێوان ئەمریکا و ئۆکرانیا زیاد کرد. ترامپ بە توندی قسەی لەسەر سەرۆکی ئۆکرانیا کرد و وتی ئەو دیکتاتۆرە هەموو ئەوانە وایان کردووە پێشبینیەوە بکرێت ئەمریکا هاوکاریەکانی بۆ ئۆکرانیا ڕادەگرێت و ئەوەیش بارودۆخی ئۆکرانیا لە شەڕەکەی لەگەڵ رووسیا قورستر دەکات. ڕوانگەی ترامپ بۆ هەرپرسێکی ڕاهەندی قازانجی هەیە، ناشارێتەوە بەرامبەر هاوکاریکردنی ئۆکراینیا کانزا بە نرخەکانی لی دەوێت. بە ڕێژەیەکی زۆر ئێستا ئۆکرانیا لە بەردەم مەترسی گەورەی پشتلێکردنی ئەمریکادایە. ڕەنگە بێتە قوربانی کانزاکانی، بژاردەی بەردەمیشی کەمە. ترامپ بەکەم ڕازی نابێت. ئەو لە بزنسەوە هاتووەتە نێوکایی سیاست، بڕوای بە هاوکاری بێدەستکەوت نییە، بۆ ئێمە ترسیەوە زۆرە ئەگەر ئۆکرانیا ڕازی نەبێت بە داواکاریەکانی بکرێتە قوربانی شەڕەکە و ئۆکراینیا تووشی دۆڕانێکی گەورە ببێت.